زۆر ئەزیەت دەخۆم، یعنی هەر جارێک دەیبینم قورگم پرگریان دەبی، یعنی زۆر ئەزیەت دەخۆم. لێ هەم جارێ دەچم لە پێش دەرکە دەمەچ خۆش مەسەلەن دەگریان بە زوو دەچوومە ژۆرێ دەمگوت دەمگۆ لە پێش چاوی نەگریم، یعنی چکە ئێستا ئەمە دەبی بچین بە دەوی بە پێکەنینەوە. بە دیار گچکە بوو، هەم جارێ دەهات، کوڕەکی زۆر عەزول و بزێو بوو، سێنێکی پاقلاوەی لەسەر سەری بوو، دەهات سێنیەکەی دادەنا و دەستی بە تۆپانێ دەکرد. یاریزانێکی زۆر باش، خێرایی، جموجۆڵی. ئەزەم جارە پێم دەگوت تۆپت بدابایە بە کەلە دەڕۆیش، یعنی سەروی سەد و ئەوانە بەس بە کەلە، یعنی دەمگۆ ئیشی سێنیەکەی چکە تو هاندە سێنی پاقلاوە فرۆشتیە، سێنیەکە جوان ڕاگرتە لەسەر لێش دەتوانیت تۆپەکە جوان ڕاگری. ئیدی پاشان هاتە ئەو گەڕەکەی مە کە مەسەن تیپی شەهید عەبدولوەهابی لێ بوو، لێوەندەر پێکەوە عینەن گەمەمان کرد. کوڕێکی زۆر خاچی، زۆر حەزی لە وەرشەکە بوو، ئەویش زەحمەتی زۆر زۆری دیت. ئەمە کە سەرەتا پێناسەیەوەم کرد، باسی ئەوەم کرد کە پاقلاوە فرۆش بە بەسیێنی، یعنی ئەوش عینەن ببینە وەرشەکەی مەکووە. تەنیا چینی هەژار، ئەوانەی کە برسینە زیاتر بەردەکەونان لە وڵاتانیش بەگشتی کەم ڕوودەداتەوە کە یاریزانێک بە هۆی پارە و سامان و دەگاتە ئاستێکی باڵا کوڕەکانی دووبارە ببنەوە وەرزشوان. مەسەن ئێستا لەسەر ئاستی عێراق ئەوروپا توانیتی مامەڵەیەکی باش بکە، مەسەن کوڕی کریستیانۆ ببتۆ لاعب، کوڕی میسی ببتۆ، بەڵام ئەمە باسی ژینگەکەی خۆمان دەکەن. حوسێن سەعیدە هەردوو کوڕەکەی نەبوونەوە یاریزان. مەسەلەن زۆر کەسی دیکەیە، زۆر گۆڵچی دیکەیە، چونکە پێم وایە زەحمەتیەکان پیاو دروست دەکەن. وەرزشیش خۆی وتەنی وەرزشەکی کێبرچێ پیاوی دەوێت کە تەحملی گەشت و پرێسی یاریەکان و لۆمەی خەڵک و مەسەلەن چاوی ڕاگەیاندون و هەموو ئەوانە بکە. کۆتا جار کەی بینیت؟ دیار ڕەحمان، کۆتا جار سەربازگەکی مەشقیمان هەبوو لەگەڵ یانەی نەجەف هاتین، دەکات ساڵی پار، ئەوە بوو کە یاریزانەکانی نەجەف گوتیان دیار لە کنەمە گەمەی کردیە لە نەفتی وەسەت، حەزەکەین بچینی دیەوە بوو کاپتنی تیپەکە و یاریزانی دیکە پێکەوە چوین سەردانمان کرد. بەنیاز نیت بەم نزیکانە بچی بۆ لای؟ وەڵڵاهی من نازانم ئەگەر ئەو بەرنامەی جێ لێ بتۆ یانە، بەڵام زۆر ئەزیەت دەخۆم، یعنی هەر جارێک دەیبینم قورگم پرگریان دەبی، یعنی زۆر ئەزیەت دەخۆم. لێ هەم جارێ دەچم لە پێش دەرکە دەمەچ خۆش مەسەلەن دەگریان بە زوو دەچوومە ژۆرێ دەمگۆ لە پێش چاوی نەگریم، یعنی چکە ئێستا ئەمە دەبی بچین بە دەوی بە پێکەنینەوە بە شێوەک بچین کە دڵی خۆشکەین، بەس ئەمە بە سەر دڵەکی ناڕەحەتەوە بچین بە گریانەوە بچین لۆمە لۆوی زۆر ناخۆشە، چکە تەمەشای مە دەکا. ئەمە ئێستا دەتوانین لە سەپێکانی خۆمان ڕاوەستین، غار دەین، شووت کەین، خۆ هەڵدەین، ینی دەبی هەست و دڵێوی کوو بیانی کو ئێستا کو چ هەستەکی هەیە، ینی بەڕاستی هەستەکی زۆر زۆر ناخۆشە. سەرباری ئەوەش ئەمە بچین خۆم پێڕانەگیری لەکنی بگریم، گوتم زۆر زۆر زەحمەتە. ئەزەلۆی بە زۆر لە خۆکردنەشی زۆرەوە من ئاخر زاریش چووم، ئێستا هەر لەوانە تەحمل نەکەم، ینی بچمەکنی.